سڵاوتان لەبێ خۆشەویستان کۆڤید 19 ئەم شەو باس لە بابەتێکی جیاواز دەکەین ڕاستە تایبەتە بە کۆرۆنا ڕاستە باسی ئەوەکەین کە کۆرۆنا هێشتا نەخۆشیەکە کۆنترۆڵی هەموو جیهانی کردووە و هێشتا کەسانێک هەن ڕۆژانە ئەبن بە قوربانی ئەم نەخۆشیە بەڵام لەگەڵیشیدا زانایان پسپۆڕان پزیشکان هەریەکە و بە پێی پسپۆڕی خۆی بیر لە دەرهاویشتەکانی ئەم نەخۆشی و ئەم پەتایە دەگرێتەوە بۆیە بۆ ئەم شەو ئێمە کەسێکمان میوانداری کردووە ئەو بە درێژایی ئەم ماوەیە ورد بۆتەوە ئەتوانین بڵین احتیمامی بە توێژینەوە دەرەکیەکان داوە و لە هەمان کاتیشە خوێندنەوەی خۆی و لێکۆڵینەوەی خۆی و لەگەڵ ئەو کەسانی کە ڕۆژانە دەیان بینێت چەند ئەنجامێکی دەستکەوتووە ئەمانەوێ ئەو زانیاریانی کە گەشتۆتە ئەنجامەکەی ئەو لەگەڵ ئێوەیە هاوبەشی پێ بکەین میوانی ئەم شەومان بەڕێز دکتۆر ڕێدار محەمەد ئەمینە، پزیشکی پسپۆڕی نەخۆشیە دەروونیەکان کە لە ستۆدیۆ لەگەڵمانە، دووبارە بەخێربێی کاک دکتۆر زۆر گیان. سپاس زۆر دکتۆر سپاس. گیان. سپاس بەڕێز. کەواتە ئێمە ئەم شەو وەکو لە پێشەکیەکە ئاماژەم پێکرد باس لە کۆرۆناکەین بە دیوێکی تری بە بەڵێ. مەسەلەن بە پرسیارێکی زۆر سادە و ساکار لە لایەنی دەروونیەوە لەگەڵ کۆرۆنا چی ڕوویدا؟ یعنی وەر ئەر ئاوها پرسیارەکە زۆر باوا باش سادە بێت. زۆر باشە خۆی ئەگەر باسی کۆرۆنا بکەین دەبێت باس لەوە بکەین کە هەواڵێک بوو لەناکاو هات لە ڕووی دەرونیەوە هەر کاتێک هەواڵێکی لەناکاو دێ کە هەواڵێکە با بڵین ترسی لەگەڵە فشارێکی زۆری لەسرە بە چوار زۆر کاریگەری لەسەر مرۆڤ دروست دەکەن ئەو هەواڵانەی کە لەناکاون یان پێشبینی نەکراون یان کۆنترۆڵ نەکراون یان زانیاریان لەسەر نی ئێستا دێین شیان دەکەینەوە بۆ نمونە هەواڵی لەناکاو هەمووی تیا بوو ئەو هەمووی تیا بوو وانیە کۆرۆنا هەمووی بێگومان هەمووی تێدا بوو بەڵێ جا بۆیە کاریگەری زۆر بوو وایە. هەواڵی لەناکاو بۆ نمونە کەسێک تووشی با بڵێن نەخۆشی شێرپەنجە دەبێ کاتێک دکتۆر لەناکاو پێ دەڵێ شێرپەنجەتە کاریگەری زۆرە بەڵام هەمان کەس ئەگەر هاتوو لەگەڵی دانیشتی و هێدی هێدی هەواڵەکانت پێ پێگوت ئەوەختی کاریگەری کەمترە کەسێک لە ڕووداوی سیارە با بڵێن گیان لەدەستدات یەکەو سەر بە خێزانەکەی بڵێ فلانە کەس گیانی لەدەستدا کاریگەری زۆرە بەڵام بێ هێواش هێواش ڕووداوێکی کردووە و وایە وایە هەتا دەگاتە ئەو حاڵەتە بێگومان کاریگەری کەمتر دەبێتەوە هەواڵی پێشبینی نەکراو تەوەقع ناکرێت چاوەڕوان نەکراو چییە بۆ نمونە خوانەخواستە لێرە دانیشتین بوومە لەرزەیەک ڕووبدا ئەوە چاوەڕوان نەکراو بوو ئەوە کاریگەری زۆر زۆرە لە ڕووی دەرونیەوە فشارێکی زۆر دروست دەکات سترێسێکی زۆر دروست دەکات ترسێکی زۆر دروست دەکات بەڵام دوایی لە میدیاکان باس لەوە بکرێت لە تەلەڤزیۆنەکان بڵێن چاوەڕێ دەکرێت هەفتەیەکی تر بوومەلەرزەیەکی ترە ئەوەش کاریگەری هەیە بەڵام کاریگەری وەکو ئەوەی یەکەم نییە کۆنترۆل نەکرا جاری وایە شتێکە کۆنترۆل ناکرێ من و جەنابەت پێکەوە شفێری دەکەم من شفێرەکە دەکەم تۆ لە تەنیشتمی تۆ شفێری دەزانی کاتێک من خێرا لێ دەخورم تۆ زیاتر تووشی ترس دەبیت چونکە کۆنترۆڵەکە دەست نییە هۆکاریش تر ئەوەی کە باسمان کرد نەبوونی زانیاری لەسەری، کەم زانیاری، هەر کاتێک ئێمە لەسەر شتێک زانیاریمان کەم بوو بێگومان کاریگەری زۆر دەبێت. ئەگەر تەمشای کۆڤید بکەین دەبینین ئەوەی کە باسمان کرد وەکو جەنابیشت ئاماژەت پێکرد هەر چەر فاکتەر هەبوون ئەوەی کرد بەڕاستی خەڵک لە ترسێکی زۆر بژی ترسەکەی زۆر بێ یەکەم شت و ترسی کاریگەری دروست کرد. ترسی دروست کرد سترێسی دروست کرد کاریگەری بەڕاستی لەسەر خەڵک زۆر بوو. ئەوەی جێگەی داخە بەڕاستی میدیاکان بەگشتیش ئەو ترسەیان زیاتر کرد بۆی کە خەڵکیان زیاتر ترساند زیاتر تۆقاندیان خۆی خەڵک لە حالەتێکی panic بوو لە حالەتێکی زۆر تۆقان بوو ترسی زۆر بوو ئیتر تۆ کاتێک دی بە شێوەیەکی با بڵێن دروست مامەڵە ناکەی لە ڕووی میدیاییەوە خەڵکەکە بێگومان کاریگەری زیاتر لەسەری دروست بوو ئەو وەختە بەڕاستی بەداخەوە زۆربەی کەناڵەکان نیان دەزانی کە کۆرۆنامان هەیە بەڵام دوای کۆرۆنەشمان هەیە پۆست کۆڤیدمان هەیە پۆست کۆڤید ئەوەی ئاسارەکانی هەمیشە ئێمە جێمان لێ دەبی دەڵێن شەڕ کارەساتە بەڵام دوای شەڕ کارەساتەکە زیاترە کەواتە ئێمەش بەڕاستی کاتێک مامەڵەمان لەگەر کۆڤید کرد کۆڤید کارەساتێک بوو بەڵام ئەوەی کە دوای کۆڤید هات کارەساتەکە زیاتر و ئێستا بەڕاستی ئێمە دەبینین ماکەکانی کۆڤید هەم لە ڕووی جەستەیەوە هەم لە ڕووی دەرونیەوە زیاترن. دەست خۆش بێ دکتۆر گیان یانی نازانم چی بڵێم یانی پێشەکیەکی زۆر جوان بوو لەسەر حاڵەتەکە ترسی دروست کرد و وەکو خۆشت زانیاری کەم بوو چارەنووسەکەش لێڵ و تاریک بوو خەڵکێک هەبوو زۆر متەفائیل بوو و ئیشی مانگێک و دوو مانگە خەڵکێکیش هەبوو واقعی تر بوو کە ئەو جارێ بێ علمی بوو خەڵکێکیش هەبوو زۆر زیاتر لە پێویست یعنی خەم و ترس و ئیتر لی بوو بە حاڵەتێک کە جەنابت باشتر زانی بەس وەکو ئەوی کە خۆت تێبینیت کردبێ یعنی وەکو ئەوی کە لەسەریت خوێند بێتەوە زیاتر کام گرفتە دەروونیانەی دوای ترسەکە غێر ترسەکە لەوانەیە وەکو بڵێی بەردی بناغەی تێکچوونی لایەنە دەروونیەکە بێ بەڵێ گرفتی چی بۆ دروست بەڵێ خۆی پێش گرفتەکان بەڕاستی گرنگە باس بکەین وەختی کۆرۆنا چی بوو ترسەکە چۆن کاریگەری بوو دوای کۆرۆنا ئەگەر ئەو بەڕێزانە وێنەیەکە پێمان پیشان بدەن لە وێنەکە بەڕاستی زیاتر. ڕاڤەی دەکەین ئەگەر بتوانین کە باسی پێشتر باسمان کردبوو. بەڵێ قسەیەک لەسەر ئەو وێنەکە دەکەین ئینجا دوای وەدێن ترسەکان چۆن ڕووداتن. زۆر باشە ئەگەر ئامادە بن. تا وێنەکە دێ قسە لەسەر وێنەکە دەکەین. بەڕاستی وێنەکە پیشان دەداتن لە سەرەتاوە با بڵێن ساڵی پار لە سەرەتای کۆرۆنا ترس زۆر بوو توشبوون بە کۆرۆنا هات ئێستا وێنەکە لە شاشە هەیە زۆر باشە زۆر باشە ئەگەر ئەگەر سەیری کەین تەمشای دەکەین بە بڵێن لە سەرەوە کە باس لە ترس دەکات ترس و توشبوون بە کۆرۆنا وێنەی سەرەوە مانگی چواری 2020 بەڵێ ئەوەی تر مانگی چواری 2021 تەمشا دەکەین لە حاڵەت یەکەم ترس لە کۆرۆنا زۆر زۆرە بەڵام توشبوون بە کۆرۆنا کەمە ساڵێک دوای ئەوە دەبینین ترسەکە زۆر کەم دەبێتەوە توشبوون زۆر دەبێت بێگومان ئەوە پەیوەندێکی ڕاستەوخۆ نیە لە نێوان هەردووکیان پەیوەندێک نیە بابن ئەگەر هاتوو ترس زۆر بوو کۆرۆنا کەم دەبێت ئەگەر پەیوەندەکەش هەش بێ بە زەرەر کۆتایی دێ یعنی خۆڵ ئەوە شتێکی زانستی بەڵێ بەزەوە لە کۆمەڵگای شتێکی مرۆڤایەتی بە تایبەتی ڕاڤەی کۆمەڵگای ئێمە دەتوانین یعنی ڕاڤەی ئەو بکەین ئەو ئەو بۆ ڕوودا خوارەیان زەردەکە ئەوانە نییە کە مەسەلەن ئێستاش کەسێک هەیە ئەڵێ کۆرۆنا بشێ و بەڵێ ڤاکسین بەڵێ بشێ و بێگومان ئەز ئێستاوە دێن بەڕاستی بەڵێ با بڵێن ئەو ئەو شتانە ڕاڤە دەکەین بەڵێ خۆی ئێمە ئەگەر بین پێمان وابی بەس ترس وە دەکا کۆنتڕۆلی کۆڤید بکەین ئەوە شتێکی هەڵەیە بۆ چکە چەند کۆڤید زەرەرە بۆ دەرونی مرۆڤ و دروستی مرۆڤ و تەندروستی ئەوەندەش بەڕاستی ترسەکەش زەرەری هەیە کەواتە من ناکرێ بەهۆی وەی کە من کۆنتڕۆلی کۆڤید کەم بەردەوام ترس هەبێتن ڕاستە ترس لە سەرەتادا پێویستە ئێمە هەموو لەگەڵ ئەوەینە ترس پێویستە ترس بۆیە مرۆڤ زیاتر با بڵێن بەرگری لە خۆی بکاتن کاتێک تووشی ڕووداوێک دەبێ بەڵام کاتێک ترسەکە بەردەوام دەبێتن ئەوە هەموو هەم کاریگەری دەرونی هەم کاریگەری فەسلەجی لەسەر کەسەکە دەبێتن بگەڕینەوە سەر وێنەکە پێم باشە باسی وێنەکە بکەین زیاتر ئەو وێنەیە زانایان بەڕاستی بە سێ جۆر ڕاڤەیان کردووە لەبەر چی یەکەم جار ترس وابوو پاشان ڕوویدا یەکیان دەروونناسێک بە ناوی پلێزمان باس دەکاتن کەەوە لە سەرەتادا ترس زۆر بوو کۆرۆنا کەم و بەڵام پێچەوانە بوو دەڵێ کاتێک مرۆڤ هەموو ئەم ئەمرازانی لەبەردەستە بۆ سەلامەتی خۆی ئەو وەختە بێباک دەبێ جا نمونە بە سیارە دێنتەوە تەمشا دەکات دەڵێ ئێمە تەمشای سیارە دەکەین سیارە ئێستا airbag ی هەیە باشە ABS ی هەیە و نازم نیزامی خلیسکان و زۆر شتی هەیە کۆمپانیەکان ڕێکلامی بۆ ئەکەن ئەڵێ ئەمە بە سانیەیەک ئیستۆپەکەت دەگیرێ و بەڵێ خێرایەکەی بەو شێوەیە تەوازنی هەیە مەسەن لە drift ا خۆی دەگرێ کەواتە تەمشا دەکەین ئامرازەکانی سەلامەتی زیاتر بوو بەڵام دەڵێ سەیر دەکەین لە هەمان کاتدا ڕووداو زیاتر بوو لەبەرچی ڕووداو زیاتر بووە دەڵێ ئەو کەسانە هەست بە ئەمان دەکەن کاتێک تۆ هەست بە ئەمان دەکەی ئەوە لە ڕووی دەروونیەوە زۆر ئەو شتانی کە پێویستە بۆ خۆپارێزی نایکەی ڕاستە سیارەکەی airbag ەی بەڵام زیاتر لێ دەخوڕی کەواتە کە زیاتر لێت خوڕی airbag ەکەش فرێ کاتێک لە حساب بۆ لۆفەکان ناکە حساب بۆ خێرایەکان ناکەی وە لێ دێ جا دەڵێ ئەوەی کە لە کۆڤید ڕوویدا هەمان شێوە بوو لە سەرەتادا کۆڤید زانیاریمان نەبوو بەڵام دوای چەند زانیاریەک بڵاو بۆوە باسی ڤاکسین کرا باسی زانیاری کرا باسی سوێری گیان لە دەستدان باس کرا هەموو ئەو شتانەی کە باس کرا ئەوانە هۆکار بوون کە تۆ هەندێک هەست بە دڵنەوایی بکەیت تەنانەت ئەوەش باس کرا کە ئەو با بڵێین ڕێژەی مردنەکەی هەندە زۆر نییە کەەوەی لە سەرەتا باسیان دەکرد ئیتر ئەو کەسان دەڵێ هەست بە ئەمانەتێک دەکەن هەست بە سەلامەتی دەکەن دێن ئەو هۆکارانەی کە لە سەرەتا بۆ سەلامەتیە ئیهمالی دەکەن پشتگوێ یان دەخەن. لەوانەیە لەبەر پێویستی خۆی قەناعەتی بەو لایەنە هەبووبێ کە کۆرۆنا نەخۆشیەکی بەو دەرەجەیە کوشندە نیە من نەچمەوە سەر ئیش و بەڵێ کاری ئەوجا یەک خۆم و لەوانە ئەوەیە بەڵێ. بەڕاستی کە زانیاریەکە زیادە وەکو باسم کرد یان ئەوتەی پێیوایە بەو شێوەیە ترسناک نیە یان پێیوایە شتەکان تەواو حەزەری خۆی وەرگرتووە هەموو هۆکارەکان مهم کەسەکە لە ڕووی دەروونیەوە ئێستا دەڵێ من سەلامەتم لە کۆرۆنا ئیتر خۆپارێزی ناکا وە دەکا ئەوجارە ترسەکە کەم بوو بەڵام ڕێژەی توشبوونەکە زیاد بوو زانایش تر کۆبلەر و ڕۆز دوو دەروونناسن باوەڕێن بەو شێوەیە باسی دەکەن دەڵێن هەر کاتێک ڕووداو ئینسان تووشی ڕووداوێکی ناخۆش دەبێ کۆرۆناش یەک لەوانە بوو لە سەرەتادا تووشی denial دەبێ واتە ئینکار دەکات نکۆڵی دەکات نانیە خەڵکێکی زۆر لە سەرەتا نکۆڵی دەکرد لێی دەترسا بەڵام ترسەکەی بەچی بە نکۆڵی دەست پێ کرد پاشان دەڵێت دوای ماوەیەک دێت تووڕە ئەبێ جا تووڕەبوونەکەی لەسەر کەسوکاری خۆی دیتمان بەڕاستی با بڵێن گرفتە ناو خێزانیەکان زۆر بوو گرفتی کۆمەڵایەتی زۆر بوو ئیتر خەڵک بەسەر خەڵکی تر کەواتە کۆمەڵێک شتی لەو بابەتەمان دێت جا پاشان دێ دێتە قۆناغی سێ مامەڵەکردن bargaining واتە من ئەگەر چی بکەم بۆ توش نەبم خۆی خۆی هەڵدەخەڵەتێنێ کورە بابە بەس ماسکەکە نییە بەخۆی خەڵک باس دەکات بەڵام ئەو ماسکە نییە زۆر خەڵک بۆ باسی دەکرد ئەمن فلان کەس ماسکی نەبەستایە و تووشی نایەتی واتە تۆزێک خۆی با بڵێن فێڵ لە خۆی دەکاتن جا قۆناغی پاش ئەوەی دێت تووشی تۆزێک لە خەمۆکی دەبێت ئەوەندە دەبینێ سترێسەکەی لەسەرە چونکە بەڕاستی یەک لە هۆکارەکانی سترێسی بەردەوام ترسی بەردەوام بریتە لەوەی کە تووشی خەمۆکی دەبێت دێ قبوڵی واقعەکە دەکا و ئیهمالی دەکا کە ئیهمالی کرد دیسان ئەو کەسە توش دێتن. تەفسیری سێیەم بەو وێنەی کە باسمان کرد کە ئێستا ترس کەمە و با بڵێن تووشبوون بە کۆڤید زۆرە، ئەوەیە دەڵێن مرۆڤ کاتێک لە ژێر ترسێکی بەردەوام دەبێ بە بەردەوامی، باسمان کرد ترس بۆ ماوەیەکی کورت پێویستە، بەڵام کاتێک بەردەوام دەبێ ئەو کەسە تووشی helpless دەبێ، بێ ئومێدی دەبێتن بەڕاستی ئەوەندە ڕۆژانە ترس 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 وای لێ دەکات ئەو ترسانە بەردەوام دەبێتن کەسەکە بێ ئومێد دەبێت کە بێ ئومێد بوو ناچار بوو خۆی تەسلیم دەکاتن ئەوە یەک لە زانایان دەروونناسی بە ناوی سێلگمان تاقیکردنەوەیەکی کردو لەسەوە کە وەی لێ ئاخرەکەی کەسەکە باڵێن خەڵکانێک هەیە ئێستا لە جیهاندا لەبەرەوەی کە ڕۆژانە کەوتنەتە بەر ئەو شەپۆلی ترسە ئێستا تەواو دەڵێ کورە دە چ دەبی با ببی بزەبت ئاوا وەکو دەڵێ لە مێشوولە دەڵێ ئەو گزە گزە ناوەڵە پێوەدانەکەی باشتر ئەوەندە ئیزعاج کردم نەهێشتا تا بەیانی برم کاکە وەرە پێم وەدە ئیسراحەت دەکەم جا ئەوانە هەر سێراڤەنە بۆی کە بەڕاستی بۆ وەی لێ هات ئەوە تەفسیری شتەکەیە شتەکە هەڵەیە بەڕاستی یعنی ئێمە ئێستا دێن گلەیی لەو خەڵکە دەکەین لەبەر چی تۆ وات کرد ئەو ئەو هۆکارانەی سەلامەتیت ئیهمال کرد ئەو تەفسیرەکەیتی پێت وایە ئەمانتوانی بەڵێ. هەم ترسەکەش و هەمیش تووشبوونەکەش لە ڕادەیەکی مەعقولا بهێڵینەوە یانی دەکرا بەڵێ بێگومان وەکو مرۆڤایەتی بەڵێ هەڵێ بڵێین. بەڵێ خۆی ئێمە بەڕاستی ترس و هۆشیاری ئێمە بەڕاستی دەبێ ئەو دوو لە تەرازوو دانێین نەک ترس و کۆڤید نەک ترس و کۆنترۆڵی کۆڤید کە نەتیجەکەی بێگومان لە هەردوو حاڵەت خراپە یعنی ئێستا بەڕاستی ئێمە ئەگەر ئەو ترسە هەتا ئێستا بینە بەرچاوت بەردەوام بە خەڵک لە ترسێکی بەردەوام بە چی لێ دەهات ڕاستە کۆڤید ڕێژەی زۆر زۆر کەم دەبوو بەڵام خەڵکێکی زۆر بە ترس تووشی دەیاها جۆر نەخۆشی دەبوو یعنی ئێستا وەکو زۆر جار وەکو نوکتە باس دەکەن ئەو کابرایی کە با بڵێن گیانی دەسوتێ دەیبەنە فریاکەوتن کاتێک ئەشعی دەگرن دەڵێن کاکە ئەوە قیناکە سوتاوە دیلۆ هەموو ئێسکەکان شکاوە دەڵێن کاکە بە بێڵ بە خاکناز جا تۆ من کاتێک شتێک دەکەم بەڵام شتێکی تری بۆ زیاد دەکەم کاتە هیچم نەکردەوە کاتە ئێمە ترس و کۆڤید لە تەرازوو دانەنین ترس و هۆشیاری یعنی ئەو کەسانە کاکە من دەڵێم با ترسەکەت بەو شێوە نەبێ چونکە کۆڤید ئەوە دوو ساڵی خایاند دوو ساڵ ترسی بەردەوام بەڕاستی کاریگەری هەیە بەڵام وەرە و هۆشیار بە بزانە ئەو ماسکەی بەکاربینە زۆر گرنگە بزانە دەست شوشتن زۆر گرنگە بزانە social distance دوورکەوتنەوە لە یەکتر زۆر گرنگە ئەوانەی کە باس دەکرێت هەمووی گرنگە پێویستە هەت بێ نەک بێ ئەوانە فەرامۆش بکەی بۆی بە بڵێن وەکو بیانوویەک بۆ خۆت بێنیەوە کەوا کۆڤید نەماوە یان کۆنترۆڵ کراوە یان لە ئەساسا هۆشیاری و زانیاریەکە بکەیتە شتێکی دڵنەوایی بۆ خۆت سەنجی مەحەک بۆی بتوانی نەک بۆ بێمنەت بوون بەڵێ بەڵێ بێگومان چەند وشیاری زیاتر بی ئەوەندە پابەند دەبی بەڕاستی. خۆی مرۆڤ لە ژیانیدا و هەموو کۆمەڵگایەکیش و مرۆڤایەتیش زۆر مەڕاحیلی زۆر لەوە قورستری تێپەڕاندووە گەر وەنیە گەر مێژوو بخوێنین و گۆڕانکارییەکان و خۆ گونجاندن لە مرۆڤ لە بەڵێ هەر لە سەرەتاوە بۆ ئەوەی زیاتر بژێ بەڵێ بالضبط یعنی کەواتە هەتا ئێرە ئەگەر ئێمە باسی لێ بکەین چەند وانەیەکی تێدا بوو قسەکانت یعنی ئێمە ئێستا کەس نازانێ مرۆڤایەتی تووشی چ کێشە و لە داهاتوو ڕاستە وەنیە لە هەموو ئەگەرێک ئەگەر لەمەش نەمانزانی وەنیە خوا نەخواستە ئەگەر شتێکی تریش ڕووبدا ئەتوانین ئێمە ئیسفادەی لێ بکەین بێگومان ئەو نەخۆشانی کە یعنی با من پرسیارەکە بە نەوعی شتی وەرگرم کەس هەیە سەردانتان بکە بەوەی کە لەگەڵ کۆرۆنایە بەڕاستی تووشی گرفتێکی دەرونی بووە ینی لە ترسەکە تێپەڕی خۆی بەڕاستی پێویستە خەڵک شتێک بزانێ مرۆڤ بە شێوەیەکی گشتی لە دوو بەش پێک دێ، جەستە و دەروون. ئەوانەش تێکهەڵکێشن. یانی هەر کاریگەرییەک لە جەستە، کاریگەری لەسەر دەروون دەبێ بە پێچەوانەوە. بەداخەوە لای ئێمە دەروون شتێکە زۆر فەرامۆش کراوە، پێمان وایە لە ڕووی دەروونییەوە ئێمە هەموو کات بەهێزین و هەر کاتێک باسی شتێک بکەین، تەنانەت بەسیتترین شت خەمۆکییە. ئێستا لە جیهاندا نزیکەی 350 ملیۆن کەس خەمۆکی هەیە وەکوو نەخۆشی، وەکوو نیشانە ڕەنگە زۆر زۆر زیاترە. ئێمە پێمان وایە ئەوە لاوازی کەسایەتییە، پێمان وایە ئەوە ئەمە بێهێزین بۆیە ناتوانین بەسەریدا زاڵ بین، ئیرادەمان لاوازە هەتا دوایی. کاتێک ئێمە تێدەگەین مرۆڤ هەم جەستەیە هەم دەروونە، ئەو وەخت ئێمە تێدەگەین بەڕاستی چۆن دێم جەستەی خۆم چارەسەر دەکەم بە هەمان کات پێویستە دەروونیشم چارەسەر کەم لە ڕووی زانستیەوە. بۆ نمونە با بڵێین کاتێک شوێنێک لە پیستم هەو دەکات، ئیلتیهاب دەکات، بریندار دەبێ. بەرگری لەش هەمووی نایە لێرە بەشەڕ بێ چونکە شوێنەکی بەسیتە ئیلتیهابەکی بەسیتە و هەوکردنەکە دەڕواتن تەنها ئەو خانانەی کە لەو شوێنەنە ئەوانە دێن شەڕەکە دەکەن بۆیە دەبینی کاریگەری دەروونیەکی وای نابێ بەسیتە مەسەلەن بینە بەرچاو شوشەیەک بێرت کەوت لەوانەیە تۆزێک دەترسی و کۆتایی دێ کەواتە هەم لە ڕووی جەستەیی هەم لە ڕووی دەروونیەوە کێشەکە ئاسانە و چارەسەری ئاسانە بەڵام کاتێک دێ کێشەکە دەبتە هەموو لەش هەموو سیستەمی بەرگری دەگرێتەوە ئەو وەختە ئەلارمێک دەدرێتە مێشک مێشک دێ ئەو وەختە ئەو شەڕ دەکە ئەو دەبێتە قایدی شەڕەکە لێرە نا هەر دووسێ با بڵێن پۆلیسی ناردبوو دووسێ سەربازی ناردبوو بە شەڕ بێن تەواو شتەکە ئاسانە بەڵام کاتێک با بڵێن مەترسی لەسەر هەموو ژیانی کەسەکە هەیە ناچارە وەختی مێشک ئینزار ئینزارێکی گشتی بڵێ ئینزارێکی ئامە ئەو وەختە دەبتە نەفیر عام دەبی هەمووی بە شەڕ بێ. چۆن جەستە بە شەڕی دەبێ ئەو وەختە جا دەروون کۆرۆنا وابوو دەروون مەسەلەن؟ دەروونی جەمە باس هەموو نەخۆشێک وایە بەڕاستی نەکەر کۆرۆنا لە هەموو نەخۆشێک کاتێک دێ هەموو سیستەمێک تووشی نەخۆش دەبێ دەروونی کەسەکە لە هەمان کاتدا کاریگەر دەبێ بۆیە کاتێک تۆ مامەڵە لەگەر کەسێک دەکەی کە هەموو جەستەی نەخۆشە دەبی لایەنە دەروونەکەی بۆ حساب بکەی کۆرۆناش بە هەمان شێوە وابوو کۆرۆنا خراپتر بوو چونکە کۆرۆنا لە چەند ئۆرگانێک دەدا بەڕاستی لەوەی خراپتر بوو نەمانزانی چی دەکات بۆیە کاتێک تووشی کۆرۆنا دەبن ئەو کەسانە دوای کۆرۆنا تووشی کۆمەڵێک کێشە دەبن توێژینەوەکان باس دەکەن لە 90 ڕۆژ یەکەم زۆربیان تووشی چەند حاڵەتێکی دەروونی دەبن توێژینەوەک لە وڵاتی سین و لە وڵاتی ئیتالیا و باس لەوە دەکا دەڵێ سەتا 22 ئەوانەی کە لە نەخۆشخانە دەخەوێندرێن سەتا 22یان دوای ماوەیەک تووشی چەندەها نەخۆشی دەروونی دەبن کە ئێستا باسیان دەکەین. 38% یان ئەوانەی کە لە ICU واتە لە چاودێری چڕن لە ژێر با بڵێن ئامێرەکانن ئەوانە دیسان توش دێن بزانە ڕێژەکە چەند زۆرە کەواتە 50% لە دوو کەس کەسێکیان پێویستی پێیە ئەو 50% دەبێت و ئەوانش حتمما پێویستیان پێ بەڵام ئەوانە بە ڕاوێژێکی کەمتر ڕەنگە کاریگەری هەبێت کەواتە ئێمە تەمشا دەکەین لەبەرەوەی کۆرۆنا هەیە با بڵێن هێرشی کردوتە سەر جەستەی کەسەکە لایەنی دەروونیشی بێگومان لاواز کردووە بۆیە دوای ماوەیەک تووشی کۆمەڵێک حاڵەت دەبێ لەوانە خەو زڕان زۆربیان تووشی خەو خەویان نابێت تووشی لە بیرچوونەوە دەبن. ئەو پرسیار جارێ هەر لەسەری لێ بیرچوونەوە یعنی من خۆم چەندین کەسم بینیوە دوای کۆرۆنا ئەڵێ دکتۆر نازانین یعنی شتمان لەبیر نامێنێ ئینجا ئایا ئەمە فعلا لەبیر چوونەوەیە یان تەرکیزیان کەمی بەڵێ خۆی بەڵێ بەڕاستی چونکە زانیارەکان تا ئێستاش بەڕاستی زانیاری سەرەتایین ئێمە نازانین چی ڕوو دەدا بەڵام ئەوە دەزانین کاریگەری لەسەر مێشکی کەسەکە هەیە لەبیر چونەوە لە ڕووی زانستیەوە با بڵێن زۆربەی کاتەکان کاتێک باسی لەبیر چونەوە دەکەین دەبێت شتێکی ئۆرگانی هەبێ ئەو ئۆرگانێکە کەمی مادەیەکە لە لەشە یان شوێنێکی با بڵێن مێشکە ئازاری پێگەوی جارێ نازانین کۆرۆنا چی کردووە بەڵام ئەوەی دەیزانین بەڕاستی تەئسیری لە زاکرە و لە بیرچوونەوەی مرۆڤ کردووە. تەئسیری ئەوە سەلمێنراوە. ئەوە سەلمێنراوە بەڵێ زۆر کاریگەری هەیە لەسەری. جارێ ناشزانرێ هەروا ئەمێنێ یان بەرە بەرە و توێژینەوە دەکرێ بێگومان بێگومان ڕەنگە هیوادارین بگەنە ئەنجام بەڵام جارێ توێژینەوەکان بەردەوامە بۆ وا دەکا نازانین. حاڵەتی دووەم وەکو باسمان کرد کاریگەری هەیە لەسەر خەو. زۆربەی کەسەکان دێنەوە دوای ماوەیەک دەڵێ کاکە من خەوم نییە. کاریگەری هەیە لە تووشی دڵەڕاوکێ دەکا تووشی خەمۆکێن دەکا کۆمەڵەکان تووشی confusion بە کوردی کو بڵێی حەپەساوی دەبن ماوەیەکە نازانین دکتۆر سەر لێ تێک سەر لێ تێک سەر شێواوی ئەوانە دەبن کۆمەڵێکی تریان هەیە تووشی زەبری دەروونی دوای ڕووداو دەبن زەبری دەروونی ئەوەیە کە هەموو کاتێک کۆرۆناکە دێتە بەرچاو لە خەون دەیبینێ لە واقعی دەبینی باسی کۆرۆنا بکرێت ئەوەنە پێی بەین تێک نەبوو دەچێت. لەگەڵ مردن یانی هەمووی لەوانەیە ئەوە ئەو ترس ئەو لە مردن ڕاست. بەردەوام ترسی لە مردنە کەواتە گەر سەیرکەین هەموو حەتا دەگاتە حاڵەتی هەڵوەسە کەسمانی هەڵوەسە کە بەڕاستی نیشانەیەکی نەخۆشی دەروونی قورسە هەندێکیان تووشی هەڵوەسە بوونە جا ئەو لەبەر کەسانەش خۆیانەوە قسە ئەکەن بەڵێ یان شتە ئەوانەش بینن. ئەوانەش دوو گروپن گروپێکیان پێشتر نەخۆشی دەروونیان هەبوو ئێمە بەڕاستی ئەوەی تێبینیمان کردووە زۆربەیان ئەوانەی کە نەخۆشی دەروونیان هەیە لە دوای کۆرۆناوە نەخۆشیەکە سەرهەڵدەداتەوە بە هەمان شێوە یان شێوەی جیاواز هەندێکیان یەکەم جارە توش دێن یەکەم جارە تووشی نەخۆشی دەروونی دێ بەهۆی کۆرۆنایەکەوە توش دێ کەواتە تەمشا دەکەین چۆن ئەو کۆرۆنا هێرشی کردە سەر سیستەمی بەرگری لەش بە هەمان شێوەش کاریگەری لەسەر دەروونی کەسەکان هەبوو. کەواتە با ئاوها دایبڕێژینەوە ئەو کەسانی کە ئەو نیش یەکێک لەو نیشانانی کە ئێستا بەڕێزت باس کرد مەسەلەن تووشی بوون یان ئەوانی کە زیاتر گلەییان لە لەبیرچوونەوە و لە سەرلێشێواوییەکە هەیە چی بکەن باشە یان بە شێوەیەکی گشتی ئایا ئێوە دەست بە چارەسەرەکەن لەگەڵیانە زۆر باشە ینی ئەوە ئەوە پێم وابێ هەر لەوانەیە فریا هەرە وەڵامەکەین چونکە بابەتە دەرونیەکە زۆر بەڵێ خۆی بەڕاستی دوو سێ شتە و باسی باسیکەن لێی من دەگەڕێنەوە دکتۆرەدیش پێی وتم وتی بەڵێ. دکتۆر ڕێدار ئەڵێ ئەو بابەت و ئەو تەوەرە زۆر ئەستەمە بە زۆر کاتێکی باش وا یەک لایەنە کۆتایی بێت. بەس ئێمە بەڕاستی ئیشەڵا بەڵێن ئینشاڵڵا بێ لەگەڵ چاکبوونی تەندروستی تۆش زیاتر ئیشەڵا هەر زۆر سوپاس بەردەوام دەکەم ئەبین لەگەڵ. ئینشاڵڵا خۆ یەک لەوانە بەڕاستی ئەو پسپۆڕانی لەو بوارە ئیش دەکەن تووشی vicarious trauma دەبن واتە زەبری دەروونی پێچەوانە وەکو دکتۆر وەکو کارمەندی تەندروستی وەکو هەتا میدیاکارەکان ئەوانش تووشی حاڵەتێک دەبن بەڕاستی ئەوانش هەیە ئەوانش پێویستیان بە چاودێریە ئەو با لێی گەڕێن باسی ئەوەی کە جەنابت کرد کرد باسی بکەین دوای کۆرۆنا زۆر پێویستە ئەوانەی کە تووشی کۆرۆنا بوون کۆمەڵێک شت هەیە بیکەن یەک لەوانە وەرزش مەرج نییە وەرزشەکە وەرزشی قورس بێ بە پێیان ڕۆیشتن دەکا وەرزش ئەوە زۆر گرنگە دوو کاتێکی بۆ تەرخان کەن کاتێک بۆ بێ وەرزش بێگومان وەرزشکردن زۆر زەڕوڕە دوو هەتا پێیان بکرێت بچنە شوێنی سەوز باخچە مەزرعە ئەو شوێنانە زیاتر لەو شوێنانە بتوانن بڕۆن ئەوە بەڕاستی بەشێکی تێکەڵ بن لەگەڵ شتی سروشتی سروشتی زیاتر سێیەم یۆگا و meditation واتە کەسەکە دانیشێ خەڵوتێک بۆ خۆی بکا ئەمانە هەموو بەڕاستی وە دەکاتن با بڵێین balance ی هاوسەنگی دەروونی کەسەکە بگەڕێتەوە، یارمەتی دەداتن بۆی ئەو کەسە بگەڕێتەوە باری ئاسایی. جاری وایە سەرەڕای ئەو شتانە کەسەکە پێویستی بە چارەسەری دەروونی دەبی لە شێوەی جەلەسات. مەرج نییە لای پزیشکی دەروونی، بەڵام لای چارەسازەکان پێڵێن psychotherapy واتە دکتۆری قسەکردن ئەمانە قسەیان پاش لەگەڵ ئەوەی کە دەکەن. پزیشکەکە دەستنیشانی ئەکا بۆی بە حاڵەتەکە ئەتوانێ ئەوە بەڵێ. بچێ؟ خۆی لە ڕاستیدا هەر پێویستی پێیەتی. ئەو کەسانە هەموویان ئەوانەی ئێستا کە تووشی کۆرۆنا بوونە دەزانن ئەمن چی دەڵێم، زۆربەیان هەست بە حاڵەتێکی دەروونی دەکەن پێویستیان بەو قسەکردنە هەیە. مەرج نیە پێویستیان پێ بێ بچنە لای پزیشکی دەروونی لەناو کەوانێک ئەوانی کە بەس چارەسەری دەروونی چارەسازەکان بچنە لایەن بەس بۆی هەندێک قسەیان بۆ بکە چارەسەری دەروونی بە CBT مان هەیە بە زۆر شێوازی ترمان هەیە بۆی ستایلی ژیانی خۆیان بگۆڕن ئەگەر ئەو حاڵەتانە هەمووی هەستی کرد یارمەتی ناداتن ئەو کاتە بێگومان پێویستە بچیتە لای پزیشکێکی دەروونی بۆی ئەگەر پێویستی بەوە بوو ئەجا بە دەرمان دیسانەوە یا بە ڕێنمایی کەسەکە بتوانێت لەو حاڵەتە ڕزگاری بێت. خەڵکێکیش هەیە ئەڵێ ئێمە ینی توش بووین تووشی کۆرۆنا بووین بەڵام لە دوای ئەوە زەبرێکی وای لێوین شوبهەمان لە هەموو شتێک بەڵێ حاڵەتانێک کە پێویستە ینی ینی ئێستا بۆ نمونە ئەگەر کەسێک لەسەر وەسواسێکە بیانی ئەگەر تو لایەنە زانستیەکەی بۆ ڕوون بکەیتەوە کاریگەریە بێ یان تازە ئەو قۆناغە تێپەڕیوە بەس بە مجرد بە زانستیەک شتێکی پێ بڵێ یان بێگومان هەرچەندە زوو بێ باشترە بەڵام کاتێک زانیاری هەبێ باشتریشە لەوە یعنی زۆربەی کەسەکان وەکو جەنابت ئاماژەت پێکرد هەست ناکەن ئەو حاڵەتەیان هەیە بەڕاستی حەز ناکەن ئەو حاڵەتە دەروونیە پێویستی پێ بچی سەردانی دکتۆر بکەی هەست بەوە ناکە ئەگەر ئەو حاڵەتە دەروونیە چابێ ڕەنگە لایەنی جەستەیش یارمەتی بدا ئیتر کە ئەوەی تێگەیشت بێگومان بۆی ئاسانترە بۆیە ئەم باسمان کرد سەرەتا 150 ئەو کەسانە تووشی حاڵەتی دەروونی دەبن کەواتە لە دوو کەس کەسێک جا هەمویان پێویستیان بۆ دەبێت کە لایەنی کەم سەردانی چارەسەرێکی دەروونی بکەن. زۆر باشە ئەی بۆ ئەو کەسانی کە هێشتا توش نەبوون وەنیە ئەوەش هەیە ئەوان چی بکەن دکتۆر ینی ئیستا مەسەلەن هەیە ئەڵێ توش نەبووم بەڵام حیاتم لێ بڕە ینی هێشتا نەش گەیشتۆتە هیچ کام لەو لێڤڵانەی کە بڵێ تەواو بێ ئەمەل بێ یان دەست لە خۆی بەردا یان هەیە مەسەلەن هێشتا چاوەڕی هاتنەوەی ناویەکە بۆ وەرگرتنی ڤاکسینەکە ینی هیچ ئامۆژگاریەک هەیە بۆ ئەوانیش بۆی تۆزێکیش جوانە ئەوانیش دەست خۆش بێت خۆی ئەبەڵێ بەڕاستی بابەتی تر هەیە باسیکەین ترس لە ڤاکسین لە needle ەکە needle phobia شمان ئەوانە ئەگەر وەڵا ڕێگەخەین هەر بە تایبەتی لەسەر ڤاکسین ینی مقارنەی لایەنە دەرونیەکان و زانستیەکەی دەکەین هەر لەگەڵ جەنابیشتە ئیشەڵا دەرفەتێکی تردا زۆر باشە خۆی ئەوەی کە باس کرد ئەو گروپە ئێستا بەڕاستی با بڵێن بەختەوەرترن لە گروپەکەی پێشتر بۆ لەبەر ئەو چار هۆکاری باسمان کرد ئێستا شتەکە چاوەڕوان کراوە ئێستا هەتا ڕادەیەک کۆنتڕۆڵ کراوە، ئێستا زانیاریمان هەیە، کەواتە ئەو بۆ ئەو کەسە ترسەکە کەمترە لەوەی یەکەم. ئەگەر جاران لەبیرت بێ کابرا دەیگۆ ئەنی چوو بەلای دکتۆرێک بە نوکتە باس دەکەن گوتی کاکە ئەتوو کۆڤیدت نییە بەڵام سەرەتانت هەیە گوتی الحمدلله یعنی شتەکە بەو شێوەیە ترسناک بووە ئێستا نا کەس خەڵکەکە بخۆی باس دەکات کاکە کۆرۆنام هەیە کەواتە ئەگەر سەیرکەین ترسەکە کەمتر بۆتەوە بۆ زانیاری کەسەکە زیاتر بوو کەواتە ئێمە بەڕاستی ئێستا چاوەڕێی کەمتر با بڵێین کاریگەری دەروونی لەسەر ئەو کەسان دەکەین کە ئێستا توش دێن کاریگەریەکەی بێگومان کەمتر لەوەی کە جاران تووشی هاتیە هەندێک حاڵەتی توند هەیە ئەکید بەڵام ئەوی کە باس دەکەین بە شێوەیەکی گشتیە ئەو کەسانە ئەوانی کە توش دێن ستایلی ژیان بەڕاستی زۆر گرنگە لەو حاڵتاندا ئەو کەسە نەشڵەژێ بە پێی ڕێنمایەکانی دکتۆر بڕوا زۆر مهمە زۆربەی ئەوانی بەڕاستی کە بە پێی ڕێنمایی ڕۆیشتینە تەمشا بکە کاریگەریان کەمتر بوو زۆربەی ئەوانی کە لەژێر سترێس بوونە، لەژێر کاریگەریی زۆری ترس بوونە، ئەوانە بەڕاستی بەرگریان زۆر دابەزیوە، کە بەرگری دابەزیوە کاریگەری هەبووە. کەواتە ئێستا ئەو کەسە دەزانێت گەر هاتوو نەشڵەژێ، کەمتر ترسی هەبێتن و زیاتر ڕێنمایەکانی دکتۆرەکە با بڵێن لەبەرچاو بگرێ، ئەوە بە ئاسانی کۆرۆنایەکە تێدەپەڕێنێتن. لەگەڵ ئەوەی کە باسمان کرد ڕیازە مهیمە، ستایلی ڕۆژانە مهیمە کە بیکا خواردنی تەندروست ئەوانە هەمووی کاریگەریان دەبێت. دکتۆر ڕێدار تەبعەن بابەتی زۆر زیاتر ماوە و خۆش دەزانی هەر لە پەیوەندیە کۆمەڵایەتیەکان ئەگەر ئێمە بین باس بکەین دنیای کێشەی دەروونی وەکو خۆت باس کرد لە ڤاکسین لەسەر بەکارهێنانی دەرمان لەسەر زۆر حاڵەتی تر هەیە پێم خۆشە ئەگەر بۆ جەنابت گونجا بێت توانین لە هەفتەی داهاتوو یان هەر کاتێک ئەگەر ئەو کاتێک ئێمە دەرفەتە بە جەنابت دەکەین و ئەزیەت دەین و میوانداری دەکەینەوە. دکتۆر ڕێدار محەمەد ئەمین پزیشکی پسپۆڕی نەخۆشیە دەروونیەکان زۆر زۆر سپاس ئەزیەتمان دای کە ئەمشەو لەگەڵمانە بووی. طبعا هەموو نەخۆشیەک هەموو حاڵەتێک وەکۆی کە دکتۆر ڕێداریش باسی کرد ئەگەر ئەوەی هەیە کە پاشخان و دەرهاویشتەی دەرونی هەبێت لەگەڵمان بمێنەوە ئێشتا زۆر لەسەر ئەم بابەتە ماوە ئیشەڵا لە بەرنمەکانی داهاتوو زیاتر لەسەری قسە دەکەین تا ئەو کاتەش هەموو لایەکتان هەر تەندروست بن خۆتان پارێزن دووربن لە هەموو نەخۆشی و ناخۆشیەک خواتان لەگەڵ.